درامەت پێداویستیەکانیان بۆ ناکردرێت. بۆیە داواکارن بازرگانەکان و دوکانداران بەهیوشدانەوە نرخەکان دابنێن و ڕەچاوی ئەو قەیرانە دارایی بکەن. لە بەرامبەردا دوکاندارانیش ڕایدەگەیەنن ڕەچاوی دۆخی وڵاتیان کردووە و تا ڕادەیەکیش نرخی شتومەکەکانیان کەم کردوێتەوە. ساڵانە لەگەڵ هاتنی جەژن و بۆنەکان هاوڵاتیان بە مەبەستی کڕینی شمەک و کاڵا و جلوبەرگ بە شێوەیەکی بەرچاو ڕوو لە بازارەکان دەکەن. بەڵام ئەوەی بووەتە مایەی نیگەرانیان، دوکانداران و فرۆشەران نرخی شمەکەکان بە ڕێژەیەکی نائاسایی بەرز دەکەنەوە بە شێوەیەك زۆرێک هاوڵاتیانی کەم دەرامەت و خاوەن داهاتی دیاریکراو بۆیان لە کڕین نات. بۆیە داواکارن دوکانداران بە وجدانەوە نرخەکان دابنێن و ڕەچاوی ئەو قەیرانە دارایی بکەن کە ڕووبەڕووی شارەکە بۆتەوە. وەڵای گەلێ گرانە، سەد تا سەد فەرقی کردو لە گرانیە. وەڵای خەڵک وجدانینەمەوە، وەڵای گرانی گەرێ زۆر بووە. ئەد وڵایەتی خەڵک مانگی ڕەمەزان بۆ کراوە خەڵک خێر کات، بۆ نەکراوە خەڵک شمۆکیشی زیاد کا بەخوا. وەڵای بە نسبەت دوکاندارەکانەوە تێگەیشت خۆیان ئەبێ وجدانی خۆیان دایگرن، لەبەرەوەی لە هەموو دوێل عالەمە ئیسلام ئەبێ دای بگرێ، بەس بە عەکسەوە ئیستا لێرە زیاد یەکەن. یعنی لە دوول ئیسلامیەکانە زیادیان کوردە کەمیان نەکردێتەوە. کاک جەژنەیە، جەژنە مانای چییە؟ هەی خۆشی دڵ مناڵێکی پێخۆشکەی هەیە، ئەبێ ئەو دوکاندارش خۆشی ماڵ مناڵی هەیە، وایە هەی بەو دەرەجێتە. داواکارم دوکاندارەکان هەتا حەدێک هاوکاری خەڵک بکەن لە نرخەکانیانە، لە ستومەکەکانیانە تۆزێ نرخەکان دابەزێن. و هاوکات دوکاندارانیش ڕایدەگەیەنن کە ئەمساڵ ئەو قەیرانە دارایی ڕووبەڕووی کەرکووک و کوردستان بۆتەوە کاریگەری کردووەتە سەر بازار و نرخی شمەکەکان. بەڵام خۆشیان دەڵێن ئەوان ڕەچاوی ئەو دۆخەیان کردووە و تا ڕادەیەک نرخەکانیان کەم کردووەتەوە. لە چاو جاران بەڕاستی زۆر فەرقی کردو بازار، یعنی بابڵم نیوانی و کەمتریش فەرقی کردوش موچنیە و پێشمەرگە سێ مانگ زارم عاشۆرێک دێ و ئەوەی دێت سوبحانە الله هەر لێم ناڵی پێشمەرگین و بەڕاستی زۆر خاتریانەگرین. بە سعرش لە چاو پار هەرزانترێ ساڵیانی، گرانتر نییە، بەڕوا ناکەم گرانتر بێت. بەڕاستی ئێمەش وەکو دوکاندار ئەو ئەرکەمان کە کردوتە سەرچانی خۆمان، بەڕاستی معاناتی خەڵکمان لە پێشاوی خۆماندا ناوە. زانیمانەکەوە ئەمساڵ خەڵکەکە لە چاو ساڵانی تر تۆزێ نەداری و بێپاری پێوە دیارە. ئێمەش زۆر زۆر مڕاعەتی ئەو بابەتەمان کردووە، سعرەکانمان تۆزێ زیاتر کەم کردوتەوە، لەبەرەوەی هەم خەڵکەکە جلەکەی بۆ بەرێ و هەم خەڵکەکە تۆزێ دلی خۆشتر بێ. یعنی ئێمەش ببینە سەبەبکارێ بۆ دڵخۆشی خەڵکەکە. یعنی تۆ ناتوانی مەسەلەن ئەو کاڵایی کە هێناوتە تۆ بە سعرێک لەسەر خۆتە، یعنی ناتوانی لەوە زیاتر دایگری. بەڵام بە شێوەیەکی گشتی ئێمە هەوڵە دەین لێرە مەسەلەن یارمەتی خەڵک بدەین لەوەی کە سعرەکان بە شێوەیەکی مناسبتر بێ، چونکە ئێمە هەموومان نەزانین ئەمڕۆ قەیرانی دارای هەرێمی کوردستانی گردوێتەوە، هەتو هەروەها کەرکووکش. بەهۆی ناکۆچیەکانی نێوان حکوومەتی بەغدا و هەولێر لەلایەک و نەناردنی شایستەدارایەکانی کەرکووک و پەلامارەکانی داعش بۆ سەرناوچەکانی عێراق و کوردستان لەلایەکی دیکەوە، هەروەها داشکاندنی نرخی نەو لە بازارە جیهانیەکان، هەموو ئەمانە و چەندین هۆکاری دیکەش قەیرانی دارایی ماوەی زیاتر لە ساڵێکە هەرێمی کوردستانی گرتووەتەوە. هاوڵاتیانیش داوا دەکەن لایەنە پەیوەندیدارەکان هەنگاوی جددی بنێن بۆ کۆتایی هێنان بەو قەیرانە. هاوکار مستەفا کەناڵی، ئاسمانی کەرکووک. کەرکوچیەکان داوا لە هەردوو حکوومەتی هەرێم و عێراق دەکەن بڕێکارەبای پێویست بۆ شارەکەیان زیاتر بکەن و